لەموانەیە باس لە لۆجیکال ئۆپرێتەر دەکەین. لۆجیکال ئۆپرێتەر بریتیە لە چەند ئۆپرێتەرێک کە بەکاردێت لە ناو ئیفدا. لۆجیکال ئۆپرێتەر. ئەگەر ڤاریبڵی ئێکسمان هەبێ دەبێ وەرە ڤاریبڵی وایمان هەبێ بیست، ئێستا لۆجیکال ئۆپرێتەر چۆن بەکاردێ؟ ئێستا ئەڵێن ئیف ئەگەر ئێکس یەکسان بێ بە وای و ئەند یەکیش یەکسان بێ بە یەک، ئەمە وەکو مەرجی دووەم، یەک یەکسانە بە یەک، بەڵێ هەمیشە مەترجووە. وای یەکسانە بە ئێکس یەکسانە بە وای، نەخێر لێراوێن ئیکۆ ترو. ئێستا لێرە چی دەرەچێ؟ لێرە لەبەرەوەی ئێکس یەکسان نییە بە وای، ئەمە هەڵەیە، فۆلسە و ئەمە تروە. فۆلس و ترو ئەبێ بە چی بێ؟ بە فۆلس، کەواتە ئیتر ئەمە جێبەجێ نابێ، ئەبێ براوزەرەکە بەتاڵ بێ. ئەگەر لە براوزەرا پیشانی بدەین ئۆپرێتەرس سەیرەکەی بەتاڵ دەرەچێ، هیچ شتێکمان بۆ پرنت نابێ. بەڵام ئەگەر لێرە بڵێین ئەمەش یەکسان نییە بە وای، ئەمە تروە، ئەمەش تروە، مادام هەردووکی تروە و ئاند لە بەینیانە هەیە، ئاند مەرجەکەی وایە ئەبێ هەردوو لا ترو بێ، ئینجا ئیفەکە جێبەجێ ئەبێ. ئێستا ئەگەر ڕیفرێشی کەین پێمان ئەڵێ ترو، پێمان ئەڵێ ترو. باشە، دواتر ئەگەر ئەمە بکەین بە ئۆر، مەرجی دووەم ئۆر، و ئەمە هەروەکو خۆی بێ کە ئەمە تروە، ئەویش تروە، هەرچی دەرەچێ، هەر ترو دەرەچێ، ڕیفرێش ترو. بەڵام ئەگەر ئەمە یەکێکیان بێ بە فۆلس و یەکێکیان بێ بە ترو، ئێستا ئەمە ئێکس یەکسانە بە وای، نەخێر ئەمە فۆلسە، بەڵام ئەمەیان هەر تروە. لەم حاڵەتەشا ئۆر لەبەرەوەی یەکێکیان تروە، یەکی لەلاکان تروە، هەر ترو دەرەچێ، ڕیفرێش یەکەی سەیرەکەی هەر ترو دەرەچێ. بەڵام ئەگەر هەردووکی فۆلس بوو، ئێستا ئەمە فۆلسە و ئەمەشیان بێ بە فۆلس، ئەبینی براوزەرەکە هیچ پیشان نادا، بەتاڵ دەرەچێ، هیچ شتێک پیشان نادات. باشە، ئەند و ئۆر ئەکرێ هێمایان بکەین. بۆ ئۆر ئەتوانین دوو هێمای دوو خەتی ڕاست پێشین، ئەوە بێ بە ئۆر، و بۆ ئەند ئەتوانین دوو هێمای ئەند دانین، ئەبێ بە ئەند. بەڵام مەرجی سێمان هەیە کە ئەویش بریتیە لە ئێکس ئۆر. ئێکس ئۆر چۆن ئیش دەکات؟ بە شێوەیەک ئیش دەکات کە ئەبێت بەلایەنی زۆرەوە یەکێک لە مەرجەکان ترو بێ، ئەبێ یەکێک لە مەرجەکان ترو بێ. ئێستا ئەگەر لێرە من بڵێم یەک یەکسانە بە یەک تروە، بەڵام ئەمەیان فۆلسە، ئەو حەقی نییە، ترو دەرەچێ، ئەبێ یەکێکیان ترو بێ، کە ڕیفرێش یەکەم ئەڵێ ترو. بەڵام ئەگەر هەردووکی بوو بە ترو، ئەو کاتە سەیر سەیرەکەی هیچ دەرناچێ، ڕیفرێش هیچ دەرناچێ، نابێ هەردووکی ترو بێ، ئەبێ یەکێکیان ترو بێ، ئەبێ یەکێکیان ترو بێ. ئەگەر من بکەم بە نۆت ترو، یعنی فۆلس، و ئەمەیان هەر نۆت ئیکۆڵ تروە، ئێستا ئەمە تروە و ئەمە فۆلسە، چی دەرەچێ؟ ترو. ئێکس ئۆر بەو شێوەیە ئیشەکە ترو دەرەچێت. کەواتە سێ مەرجمان هەبوو، ئەند و ئۆر و ئێکس ئۆر. ئەند ئەبێت ترو ترو بێ، اینجا ترو دەرەچێ. ئۆر ئەبێ یەکێکیان ترو بێ، اینجا ترو دەرەچێ. ئێکس ئۆر ئەبێ یەکێک لە دوو مەرجەکە ترو بێ، اینجا ترو دەرەچێ، نابێ هەردووکی ترو بێ. بەڵام لە ئۆرە بە پێچەوانەوە ئەگەر هەردووکی ترو بێ، هە ترو دەرەچێ. بەڵام لە ئێکس ئۆرە ئەگەر هەردووکی ترو بێ، فۆلس دەرەچێ، ئەبێ یەکێکیان ترو بێ و یەکێکیان فۆلس بێ، و نابێ هەردووکیان فۆلس، نابێ هەردووکیان فۆلس بن، هەر فۆلس دەرەچێ.